خوای پەروەردگار بە شێوازێ تۆی دروست کردووە خاوەن بڕیاری خۆت بی بۆیە تکات لێکەم لە بابەتی زەواجا مادام پیاوەکەت بۆت باشە باشە مادام ژنەکەت بۆت باشە خۆشتی ئەوێت ڕێزت لێگرێت بە مانای کەلیمە هاوسەرتە هاوژینتە تکایە ڕەئی هیچ کەسێ قبوڵ مەکە ڕەئی هیچ کەسێ قبوڵ مەکە وەکو وتم مادام ئەم پیاوە ئەم هاوژینەت ئەم هاوسەرەت لەگەڵتا ڕێک و پێکە عاشقتە خۆشتی ئەوێ ڕێزت لێ ئەگرێ مەچۆ مەچۆ ژێر کاریگەری قسەی هیچ کەسێکەوە کەسێ دێ لەولاوە ئەڵێ پیاوەکەو ناشرینە هاوسەرەکەت وا ئەڕوا بڕێیە هاوسەرەکەت وا قسە ئەکات ئەم قسانە یانی بە توریە مەکڕە حساب بۆم قسانە مەکە الموهیم ئێوە یەکتریتان خۆشەوێ خۆشەویستی بە ئاسانی دروست نابێ بەڕێزان ڕق زۆر بە ئاسانی دروست ئەبێت ئێستا تۆ من ئەتوانم بە بەسیترین شت وا لە ئێوە بکەن ئێوە ڕقتان لە من بێت ئەتوانم یەکسەر بەڵام خۆشەویستی بە ئاسانی دروست نابێ بەڕێزان چۆن ماڵێک بە ئاسانی دروست نابێ ڕوخانی ئاسانە یەک قومبەلەی هەڵدە ماڵەوە شۆفڵێ بێنە لە ماوەی دە دەقەیا خانوویەک ئەڕوخێنیت بەڵام هیچ ئامێرێک ناتوانێ لە ماوەی دە ڕۆژیشا خانوویەکت بۆ دروست کات بۆیە خۆشەویستی بە ئاسانی دروست ناکرێت لەبەر هیچ کەسێک ئەو خۆشەویستیە مەڕوخێنت لە خۆتانی تێک مەدەن دایکت بۆ نمونە زۆر حەزی بە چارەی پیاوەکەت نییە تۆ لەبەر خاتری من ئەبێ پیاوەکەمت خۆش بوێت برایەکت کێشەیەک لەگەڵ پیاوەکەتا دروست دەکات نابێت بچیتە ژێر قسەی براکەتەوە بڵێی مادام برامە ئیتر تەواو ئەبێ هەموو شتێکی بە قسە بکەم نە برات لە ماڵی خۆیەتی لە ئامێزی هاوژینەکەی خۆیەتی لەو تێک ناچێت دوو ڕۆژ لە تۆ تێکەچێت ماڵ و مناڵ بەجێ مەهێڵن لەبەر قسەی هیچ کەسێک وەک وتم مادام ئەم هاوژینەت ئەم هاوسەرەت خۆشتی ئەوێ ڕێک و پێکە پیاوێکی بە ئەخلاق و دیندار و سەلارە بۆیە بە ئاسانی زەواج دروست نابێتەوە بەڕێزان کورە وەڵا تۆ تەوێ لادیوارێ دروست کەی جاری وا هەیە دە ڕۆژێ دە ڕۆژی ئەوێ هەتاو لادیوارە دروست ئەکەیت تێگەی ئەساس لێ دەی ئینجا چەولم ئەهێنیت جا وەستا و کرێکار پەیا ئەکەیت ئەڕۆی خشتە هێنی بلۆکە هێنیت بلۆک لەسەر بلۆک خشت لەسەر هەتا دیوارێ دروست دەکەی ئینجا هەر بەمە کۆتایی پێ نایە پێویستە لەبغی کەی ئینجا دوای ئەوە پێویستە ئەسڕۆ پۆڵی کەی کورە دوای پێویستە سبوغی کەی ئەها سەیری کە یەک دنیا شتێ وێت بە یەک هەفتە بە دوو هەفتە ڕزگارت نابێت لە دروستکردنی یەک دیوارە فەکەیفە خانوویەک بۆیە ژیانی هاوسەرگیری بە ئاسانی دروست نابێ بەڕێزان یانی خەڵکێک تەمەنی کردووە سی ساڵ 35 ساڵ تەمەنی کردووە چاوەڕێی ئەوەیەتی پوشی خستووە خانووی دروست کردووە ماڵی پێکەوە ناوە دنیای تێگەیاندووە بە ئاسانی ئەم ماڵە لە خۆتان تێک مەدەن بەڕێزان چاری وایە دایک سبحان الله دەوری شەیطان ئەبینێت یعنی وا بە شێوازێک دێتە بندەسی ئەم کوڕەوە وەکو شەیطان ئاسا ژنەکەی پێ تەڵاقەدات یا دایکی کچەکە وەکو شەیتان دێتە بن دەستیەوە ئەوە بۆچی فەرشی تازەتان نیە ئەوە بۆچی بۆچی کەونتەری بۆ نەکردووی ئەوە بۆچی سیسەمتان نیە ئەوە بۆچی تەلەفیزۆنەکەتان شاشە 65 نیە 60 و نازانم چەند نیە تێگەی ئەوە بۆچی بوخارتان نیە ئەوە بۆچی نازانم چیتان نیە بە شێوازێ دێتە بن دەستیەوە ئیتر ئەم کچە سبحان اللە پیاوەکەی خۆی لە پێش چاوەکەوێت یعنی شەیتانش ئیشی ئەوەیە ئیشی چیەکات شەیتان وزین لهم زین لهم الشیطان اعمالهم کردەوەکانی بۆ جوانەکات بۆ جوانەکات بۆی ئەڕازێنێتەوە ختوکەیە دا تیفتیفەیە دا هەتا ئەوەی کەوا شتەکەی لە دەسە قەومێنێت بۆیە بەڕێزان نەکەن بە هیچ شێوازێک وەکو وتم بڕیار لای خۆتە خوای گەورە تۆی دروست کردووە تۆ کائینێکی زۆر زۆر بەهێزیت توانای ئەوەت هەیە بڕیار بدەیت، توانای ئەوەت هەیە کە لا بکەی، نەعەم بکەیت، پێویست ناکا نەخێر و بەڵێ کەسێکی تر بۆت بکات. نەخێرەکە لەلای خۆتە. وەڵا نازانم بیکەم نەیکەم، بیکەم نەکەم یانی چی؟ کوڕەکە هاتۆتە پێشەوە، بە دڵتە بەڵێ بیکە. تەواو دایە گیان. ئاخە وەڵای ئەڵێن ئیشەکەی وایە و نازانم چی هێشتا خانووی خۆی نییە و ئەچێتە کرێچییە و ئەمانە. نا، سەیری کوڕەکە کە. هەموومان سەرەتا هیچمان نەبووە دوای بووینە بە شت. لە باوکی خۆت بپرسە سەرەتا ڕەنگە ئەگەر باوکی دەوڵەمەند نەبووبێ لە خانوویەکی کریا دانیشتبێت بۆیە لەسەر ئەو مەسەلانە ژیان لە خۆتان تێک مەدەن و بەو شێوازەش ژیان دروست کەن وەکو وتم مادام خۆشەویستی لە بەینا هەیە توکل علی اللە.